سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانی هاوڕێم، ئەم کاتەتان باش، هیوادارم هەموو لایەکتان زۆر باش و زۆر دڵخۆش بن، هەموو لایەک تەندروست باش بن. ئەمڕۆش چیرۆکێکی خۆشم بۆ ئامادە کردوون، هیوادارم جێگەی سوود بێ بۆ هەموو لایەکتان. چیرۆکی ئەم جارەشمان لە ژێر ناونیشانی بڕوا بەخۆ بوون. ڕامی کوڕێکی زۆر هەستەوەر بوو. لەگەڵ دایک و باوکی و خوشکەکەیا پێکەوە ژیان. ڕۆژێکیان دایک و باوکی ڕامی بڕیاریان نا بڕۆنە دەرەوە بۆ گەشتێکی خۆش. هەروەها سۆرانی کوڕی مامی ڕامیش لەگەڵیانا چوو بۆ گەشتە. ڕامی پۆشاکەکانی زۆر بە پەلە لەبەر کرد. لە پەلە پەلیە کراسێکی پیسی لەبەر کردبوو. دایکی ڕامی ڕۆیشتە ژوورەکەیەوە، کاتێک بینی کە ئەو کراسەی لەبەر کردووە پێی وت، بۆچی ئەو کراسە پیسەو لەبەر کردووە ڕامی؟ بڕۆ خێرا خۆو بگۆڕە چونکە دواکەوین. ڕامیش تووشی نیگەرانی بوو لە دڵی خۆیا وتی، بۆچی منیش وەکو سۆران ناتوانم پۆشاکەکانی خۆم لەبەر بکەم؟ سۆران لە نزیکەوە وەستابوو چاودێری ڕامی ئەکرد. پاش کەمێک هەمووان لە ماڵ چوونە دەرەوە. دەستیان کرد بە دانانی کەل و پەلەکان لە ناو سندووقی ئۆتۆمبێلەکەیا. ڕامی کامێرا تایبەتەکەی خوشکەکەی پێ بوو تا لە ساتی گەشتەکەیا وێنەی خێزانەکەی پێ بگرێ. لەپڕ هێلینی خوشکی هاواری کرد، چۆن ئەتوانی دەست بەی لە کامێرا تایبەتیەکەی منەوە؟ تۆ نازانی ئەوە چۆن کارەکە، خێرا بمەرەوە. ڕامیش هەستی بە قینێکی زۆر کرد لە دڵی خۆیا، چونکە هەریەک لە ئەندامانی خێزانەکە فەرمانی بەسەراکەن و پێی ئەڵێن کە هەمیشە ئاگای لە خۆی بێ و ئەوە بکە و ئەوە مەکە. زۆر تووڕە بوو، بەردەوام ڕقی دروست دەکرد. کاتێک کە ڕۆیشتن و گەیشتنە سەیرانگاکە، دانیشتن و پشوویان نا لە ژێر سێبەری درەختێکی پڕ لە سێبەری جوان. ڕامی پاڵی بە درەختەکەوە نا و سمۆرەیەکی بینی کە خەریک بوو شتێکی خوارد و ئەیشکان. سۆرانیش لەسەر قەدی دارێک دانیشتبوو. خوشکەکەی ڕامی دەستی کرد بە ئامادەکردنی خواردن. سمۆرەکەش لە ڕامی نزیک بۆوە. سۆران بە ڕامی وت، سەیرکە، سمۆرەیەک لە ژێر پێیەکانتایە. ڕامی پێیەکانی جووڵان و سمۆرەکەش لە ترسا دوور کەوتەوە. هەمووان ئەوەیان بینی. باوکی پێی وت. ئاگاداری خۆت بە. ئیتر هەموو ئەوانە زیاتر باری ڕامی خراپترە کرد. فرمێسک بە چاوەکانیەوە دەرکەوت، زۆر نیگەران بوو. دایکی ڕامی خەریکی سفرەی نانخواردنەکە بوو لەسەر زەویەکە ڕایەخست. دانیشتن و هەموویان دەستیان کرد بە نانخواردن. دایکی بە ڕامی وت، بێ زەحمەت ئەو خوێیانەم ئەیتێ؟ ڕامیش گرتی و ئانیشکی بەر ساسی تەماتەکە کەوت. شووشەکە کرایەوە و ساسەکە بەسەر قۆڵی کراسەکەی ڕامیا ڕژا. دایکی ڕامی وتی، بۆچی ئاگاداری هەڵسوکەوتی خۆت نابی، بۆ تۆ ئاگاو لە خۆو نییە؟ تۆ هەمیشە کاروبارەکان خراپترەکەی. ڕامیش بەوە زۆر نیگەران بوو، هەستی بە دڵتەنگییەکی زۆر کرد. ڕامی خۆی گرت و بڕیاری یا متمانە بەخۆبوونەکەی لەدەست نەیا. بۆ ڕۆژی دواتر یارییە کرد لەگەڵ ئەندامانی خێزانەکەیا. نۆرەی ڕامی هات. ئەو کۆمەڵە کاغەزەکانی خۆی بە باشی ڕێکخستبوو. هەروەها ئەو بێ ئاگا نەبوو هیچیش نەپەشۆکا. دایکی ڕامی پێی وت، تۆ ئەمڕۆ زۆر جیاواز دەرەکەوی. ئایا شتێک ڕوویاوە ڕامی؟ ڕامیش وەڵامی یایەوە وتی، دایکە هەوڵ ئەیەم متمانەم بە خۆم هەبێ. بە ئاگایی و وریاییەوە هەڵەستم بە ئەنجامدانی هەموو کارەکان. دوای نیوەڕۆ ڕامی شیری خواردەوە. ئانیشکی بەر کوپە شیرەکە کەوت، شیرەکە ڕژا بەسەر زەویەکەیا. ئەویش بە خۆی وت، خوایە گیان، سەر لە نوێ کارەکانم خراپ کردەوە. سەیرێکی دایک و باوک و خوشکەکەی کرد، ئەوانیش سەیری ڕامیان ئەکرد و یایان قاقای پێکەنین، هەر هەموویان بەو ڕووداوە زۆر پێکەنین. دواتر لە کاتی خەوتنا دایکی ڕامی هات بۆ لای و پێی وت، کوڕە ئازیزەکەم، ئێمە بەڕاستی تۆمان زۆر خۆشەوێ. هەرگیز تووشی بێ ئومێدی مەبە تەنها لەبەرئەوەی هەندێک جار هەڵەیەک ئەکەی لە ژیانتا. مرۆڤ بە سروشتی خۆی کەسێکی هەڵەکارە، بۆیە هەوڵبە زاڵ بی بەسەر نیگەرانیەکانتا و هەمیشە متمانەو بەخۆو هەبێ. بە متمانە بوون و بڕوا بەخۆبوونەوە هەموو کارێک ئەنجام بە. کەواتە پەند لەم چیرۆکە چییە؟ ئەگەر متمانەو بەخۆت لە دەست نەیە لەبەرئەوەی کە هەڵەیەکی بچووکت کردووە، ئەوە تۆ چەندین سیفەتی زۆر جوانت هەبێ، لەبەر ئەوە هەمیشە هەوڵبە زاڵ بی بەسەر دوودڵی و نیگەرانیەکانی خۆتا، هەرگیز بەهۆی هەڵەیەکی بچووکەوە بێهیوا مەبە لە ژیانی خۆت، بێهیوا مەبە لە کەسایەتی خۆت، لەبەرئەوەی مرۆڤ بە جوانی دروست بوو و هەمووشمان لە سەرەتاوە ئەگەر هەڵە نەکەین ناتوانین کارە ڕاستەکە ئەنجام بین. بەڵام گرنگ ئەوەیە ئەو هەڵانەی کە ئەکرێن جارێکی کە دووبارەیان نەکەینەوە و هەرگیزیش بە هەڵەکان لە خۆتان دوودڵ مەبن و لە تواناکانی خۆتان بەگومان مەبن، متمانە بەخۆبوونتان هەرگیز لە دەست مەیەن. هەر کەسێکیشتان بینی لە هاوڕێکانتان ڕۆژێک لە ڕۆژان نیگەران بوو بەهۆی کردنی هەڵەیەکەوە، ئێوە هەوڵبەن سەرزەنشتی مەکەن، بەڵکو هانی بەن بۆ ئەوەی کە هەموو کەسێک شایەنی ئەوەیە کە هەڵە بکا، بەڵام گرنگ ئەوەیە دان بە هەڵەکەیا بنێ و جارێکی کە دووبارەی نەکاتەوە و لە هەموو شتێکیش گرنگتر ئەوەیە کە هەرگیز متمانە بەخۆبوونی لەدەست نەیا. کەواتە هەمووتان متمانەی تەواوتان بە خۆتان هەبێ لە بواری خوێندن، لە کاروباری ڕۆژانەتان، لە هەڵسوکەوتەکانتان، تەنانەت لە کاتی یاریکردنەکانتان. هیوای سەرکەوتن بۆ هەموو لایەکتان ئەخوازم. هیوادارم هەمووتان زۆر باش بن. سوودتان لە چیرۆکەکەی داپیرە بینیبێ و هەتا بەرنامەیەکی تر و چیرۆکێکی نوێ بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.